تەوەری دووەمی بەرنامەکە دەست پێ دەکەین کە هەر لە سەردێڕەکەشە ئاماژەمان پێکرد کە لیژنەی پەروەردە و خوێندنی باڵای پەرلەمانی کوردستان لەگەڵ وەزیری خوێندنی باڵا کۆبوونەوە بە یعنی بێگومان دوێنێ کۆبوونەوەکە لەبارەی پرۆسەی خوێندن بوو مۆڵەتی خوێندن و تاقیکردنەوەکان و وادەی دەستپێکردنی خوێندنی ساڵی داهاتووی زانکۆکان لەسەر ئەم پرسا بۆ ئەوەی کە زیاتر زانیاری وەربگرین و ئایا چی کراوە لەو کۆبوونایەتی بەڕێوە چووە لەسەر ئەم پرسە میوانداری بەڕێز شەمۆل ئاشتیمان کردووە لە کە لە ڕێگەی سکایپەوە لەگەڵ ماندایە بەڕێزیان ئەندامی لیژنەی پەروەردە و خوێندنی باڵایە لە پەرلەمانی کوردستان کاک شەمۆل ئەم کاتت باش با لەو پرسیارەوە دەست پێ بکەین دوێنێ ئێوە کۆبوونەوەیەکتان لەگەڵ وەزارەتی خوێندنی باڵای دەیا لەگەڵ وەزیری خوێندنی باڵای حکومەتی هەرێمی کوردستانە ئەنجامدا یعنی ئەو کۆبوونەوەیە کۆمەڵێک بڕیار لێوە دەرچوو یەکەم بڕیارتان ئاماژەتان بۆ کردووە یاخود یەکەم شت کە لەسەری ڕێککەوتنەوەی کە لە ساڵی داهاتووە لە یەکی نۆ خوێندنی ناو زانکۆکان دەست پێ دەکات ئەم بڕیارە چۆن بوو وە چۆن گەیشتن ئەو قەناعەتە بەڵێ زۆر سوپاس ئەم کاتتان باش دیارە ئێمە لە هەفتەی ڕابردوو کۆبوونەوەی لیژنەی پەروەردە و خوێندنی باڵامان کرد بۆی هەر سێ وەزیری خوێندنی باڵا و وەزیری پەروەردە و وەزیری دارایی ئامادە ببن لە کۆبنەوەکانی لیژنەی پەروەردە و خوێندنی باڵا دیارە دوێنێ ئێمە خۆتان ئاگادارن لەگەڵ بەڕێز وەزیری خوێندنی باڵا و توێژنەوەی زانستی وە لەگەڵ ستافی ئەنجومانەکە کۆبوونەوە لەسەر چەند پرسێکی پەیوەست بە وەزارەتی خوێندنی باڵا یەک لەوانە کەەوە بوو دەستپێکردنەوەی خوێندنی ساڵی داهاتوو بوو ئەوەش دیارە ساڵانە لە زانکۆ پەیمانگاکان لە سەرەتادا پلانی دەستپێکردنی خوێندن لە زانکۆ پەیمانگاکاندا دەندرێەوە تاوکو تاقیکردنەوەکانیش دیارە ئێستا ساڵانە لە یەکی نوێی هەموو ساڵێک دەست پێ دەکات تاوەکو یەکی حەف دەبێ سەرجەم تاقیکردنەوەکانی خولی یەکەم و دووەم کۆتایی پێبێ ئەوەی کە ئێمە دوێنێ قسەمان لەسەر کرد لەگەڵ بەڕێزان لە وەزارەتی خوێندنی باڵا دیارە پلانی ئەوەیان هەیە کە لە یەکینەوە خوێندن دەست پێ بکاتەوە بە شێوەی ئاوێتی واتە بەو شێوەی کە لە ئەم ساڵ خوێندن بەڕێوە چوو لە زانکۆ پەیمانگاکان بۆ ئەو وانانەی کە بە شێوەی عملینە دەتوانن لە ڕێگەی ئۆنلاین یاخود لە هەر ڕێگەی کە بیانەوەیە دەرسەکان بڵێنەوە ئەو وانەشکە پێویستی بە ئەوانە ئەعملەکان ببوووانە ئەعملەکان دەبێت بستنەوە زانکۆ پەیمانگاکان و وانە نەزارەکانش دەتوانن بە شێوەی کاک شەمۆل پرسیارێک هەیە لێرە ئەگەر گوێ لە دەنگم بێت خوێندن دەست پێ بکەنەوە ئەو بڕیارەتان کە داوە لەوەی کە خوێندنی ساڵی داهاتووی ناو زانکۆکان ئاوێتە بێواتە بە هەردوو ئۆنلاینیش و بە ناو کەمپینیش باشە لە ئێستا زوو نییە بۆ بڕیاردان لەسەر ئەوەی ئەنی کاتێکی ماوە بۆ ئەو کاتە ینی زوو نییە لەسەرەوەی بڕیار بن لەوەی کە ئایا ڕەوشی نەخۆشی و ڤایرۆسی کۆرۆنا چۆنە بێت تاکوو بە ئاوێتە بێ یاخود ئێوە یاخود ئەمە ڕێکارەکە ئەتانێ بە بەردەوامی وابێ ینی دوای ئەم ڤایرۆسەش خۆی دیارە خۆتان دەزان وەزارەتی خوێندنی باڵا خۆی ئەو بەرنامە و پلانانە دادنێ بەڵام ئێمە بۆی هەم بەرچاوی خوێندکاران ڕوون بێ بۆی بزانن لە ساڵی داهاتوو چۆن خوێندن دەست پێ دەکاتەوە و لە سەندی چەند دەست پێ دەکاتەوە دیارە بە حکمیەوەی کە ئێستا کە بارودۆخەکە بەو شێوەیە ئێستا بێ خوێندن بە ئاوێتی دەست پێ بکە بەڵام لەوانەیە بارودۆخەکە وەگەوەی زۆر زاهەیە لیژنە باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا هەندە جاریان دەگمەترسی بڵاو دەکاتەوە بە شێوەیەک لە شێوازەکان لەوانەیە خوێندن یاو کەمپزی ژنەمینە دازار هەیە ئەو خوێندنی ئاوێتهێژنیانی قابیلی گۆڕانکاری هەیە لە کاتی خۆی داگەریەکی نۆ بێ بارودۆخەکە بەو شێوەی هەر بەو شێوەیە بە شێوەی ئاوێتی دەبێ بەڵام ئەگە بارودۆخەکە خراپتر بێ کە هەموو جارە لیژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا کۆمەڵە قەرارات دەردەکا ئەوانیش لەسەر ئەساسی وە بەڵێ کاکشمۆسە بارەت با پرسی یەکەمەکانی زانکۆ پەیمانگاکان چارەنووسی ئەوان بەکوێ دەکات ئایا بۆ ئەم ساڵی خوێندن یاخود بۆ داهاتوو بڕیارێکی وا هەیەکە بتوانن یەکەمەکانی زانکۆ پەیمانگاکان لە شوێنەکانی خوێندا یاخود لە هەر جێگەی دیکە بێت داوام بکەن و دابمەزرێن بەڵە دیارە یەکەم و دووەم و سێمەکان یعنی حەقیەکی خۆیانە جگە لەوەش ینی هەموو دەرچوویەکی دانەمەزرا و مافیەوەی هەیە
که حکومتی هەرێمی کوردستان دەرفەتی کاری بۆ بدۆزێتەوە چ لە کارتی گرتی چ لە کارتی تایبەت دیارێک بەڵام ئەفزەڵیەت بۆ یەکەم و دووەم سێیەمەکانە هەروەکو ساڵانی رابردوش ئەوەی کە لە ئێستا داکراوە بۆ یەکەم و دووەم سێیەمەکانی زانکۆ و پەیمانگاکان لە وەزارەتی خوێندنی باڵەوە نووسراوە کراوە بۆ وەزارەتی پلاندانان بۆ ئەوەی بتوانن لە بودجەی هەرێمی کوردستان کە دێتە پەرلەمانی کوردستان بۆ جێی بۆ بکەنەوە ئەوەش کۆمەڵە قسەی لەسەرە بەڕاستی بەپێی بەدواداچوون و ئەو زانیاریانەی کە ئێمە هەمانە تاوەکو ئێستا لەو بودجەیە کە ئامادە کراوە لە ئەنجومەنی وەزیران هەرچەندە تا ئێستا تەواو نەبووە بەڵام دەرفەتی دامەزراندنیشان بۆ نەکراوە بۆیە ئێمە کاری ئێمە ئەوەیە دەرفەتی دامەزراندن لە بودجە جێ بکەینەوە بۆ یەکەم و دووەم سێیەمەکان و مامۆستایانی وانەبێژ و وەزگە لەوەش فەرمانبەرانی گرێبەست خۆتان دەزانن چەند ساڵێکە گرێبەستن بۆی ئەوانیش بە هەمیشەیی بکەن باش پرسیارێکی تر ئەوەیە کاک شەمۆل لە یەکێک لە تۆرەکانی تری کە دوێنێ ئێوە باستان کردو لەگەڵ وەزیری خوێندنی باڵایە ئەویش چارەنووسی وانەبێژانی خوێندنی باڵا ئەوانی کەوکو وانەبێژ لە زانکۆکاندان و هەروەها چارەنووسی فەرمانبەرانی گرێبەست بۆ ئەمەیان چیتان کردووە ئایا گەیشتنە چارەسەرێک دیارە وانەبێژانی وەزارەتی خوێندنی باڵا تەقریبەن زۆربەی زۆریان ئەوانەنا کە یەکەم و دووەم سێیەمەکانن واتە ئەوەی کە ئێستا بۆ یەکەم و دووەم سێیەمەکان دەکرێت ڕاستەوخۆ ئەو وانەبێژانەش دەگرێتەوە کە لە ئێستا بە زۆریان لە پەیمانگاکان وانە دەڵێنەوە بە تایبەتی ئەو وانانەی کە پێویستیان بە عملیە ئەوانیش تەقریبەن نزیک 300 مامۆستای وانەبێژ دەبن لە سەرجەم زانکۆ و پەیمانگاکان ئەوانیش کە حەقی خۆیانە شایستە داراییەکانیان تێبدرێ وەزگە لەوە ژێمە کارمان بۆەوە کردووە بە تایبەتی فەرمانبەرانی گرێبەست کە لە زۆربەی زۆری وەزارەتەکان هەیە و ئەو مامۆستایانی وانەبێژ بۆی بتوانن لە مۆڵەتی خوێ بەتابەتی ئەوانەی گرێبەست بۆی بتوانن لە مۆڵەتی خوێندن سوود وەربگرن چونکە خۆتان دەزانن فەرمانبەری گرێبەست هەستەندە بە پێی یاسایاکە ئیشکالمان بۆ دروست دەبێت بۆی بتوانن لە خوێندن دەست بەکاربن بەڵام ئێمە گفتوگۆمان لەسەرەوەش کرد بۆی ئەوانەی دەرفەتی خوێندنیان هەبێ وا فەرمانبەرانی گرێبەست خۆتان دەزانن لە زۆربەی زۆری وەزارەتەکان هەیە بەتایبەت لە وەزارەتی خوێندنی باڵان نیە بەڵام لە زۆربەی زۆری وەزارەتەکان هەیە ئێمە بە گشتی کارمان لەسەریان کردووە هەر بۆ مەبەستەش داوامان لە بەڕێز وەزیری دارایی کردو بۆی لە هەفتەی داهاتوو لە کۆبوونەوەیەکی لیژنەی پەروەردە خوێندنی باڵا ئامادە بێ کە وا بڕیارە لە هەفتەی داهاتوو وەزیری دارایی و وەزیری پەروەردە لە کۆبوونەوەی لیژنەی پەروەردە و خوێندنی باڵا ئامادە بن بۆ یەک لەوانە تایبەت بە فەرمانبەرانی گرێبەستە کە تایبەتی پەیوەستە بە وەزارەتی داراییەوە بەڵێ کاک شەمۆل پێڕەوی ژمارە 11 ساڵی 2021 پێڕەوی پێدانی مۆڵەتی خوێندن لە هەرێمی کوردستاندا کە دەرچووە کێ دەتوانێت سوود لەم پێڕەوە وەربگرێت بەڵێ دیارە خۆتان دەزانن ماوەیەکی زۆرە مۆڵەتی خوێندن ڕاوەستاوە بۆ سەرجەم ئەو مامۆستا بەڕێزانی کە دەیانەیە بخوێنن لە دەرەوەی وڵات لە زانکۆکانی دەرەوەی وڵات دیارە ئێستا پێڕەوەک بڵاوکرایەوە ئامادە کرا و لە ئێستادا بەرکار دەبێت بۆی وەزارەتی خوێندنی باڵاش کار بۆ پێڕەوە بکە ئەو پێڕەوە پێڕەوێکی باشە ینی زۆر زۆر باشە بە تایبەتی دەمەوێت چشک بخەمە سەر ینی خاڵێکەوەیە کە بۆ نمونە پێشتر ئەگەر مامۆستایەك پسپۆڕیەکەی ور نەبا ئەگەر لە ماسەر خوێن با ویست بای دکتۆرا بێنێت لە هەمان پسپۆڕی بخوێنێتەوە یاخود ئەگەر لە بەکەلەریۆس لەو پسپۆڕیەی کە بەکەلەریۆسەکەی تێدا هێناوە دەبووە ماسەر هەمان پسپۆڕی بە ینی پسپۆڕی ورد بەڵام ئێستا لەو پێڕەوە خۆشبەختانە زێوە کراوەتەوە کە دەتوانی پسپۆڕیەکەشت بگۆڕی بەڵام پسپۆڕیەکە ڕەفتێکی بەیەکەوە هەبێ یاخود بەرمنەوەی ماستەر پەیوەندێکی بە دکتۆرایەکەوە هەبێ خۆت لێکبەستنێک هەبێ ئەوە شتێکی زۆر باشە بۆ زۆربەی زۆری مامۆستایەکە باش کاک شەمۆل پرسیارێکی تر ئەوەیە ساڵانە ئەوەی کای بینین لە دوای ئەوەی کە تاقیکردنەوەکانی پۆلی 12 ئامادەی کۆتاییەوە دوای ئەوەی کە نەتیجەکانیان دەرئەچێ ئیتر دەست ئەکەن بۆی کە لە زانکۆ بڵێن فۆرم پڕکەنەوە بۆ وەرگرتنیان لە زانکۆ و پەیمانگاکانی هەرێم ساڵانە گرفتێک کۆمەڵە گرفت دێتە پێشەوە لەوەی کە
کۆمەڵە خوێندکار ناویان نایەتەوە و دوازار شوێنێک نییە دوایی خوێندنەکانی تیا بەردەوام پێ بدەن. ئێوە چیتان کردووە؟ باسی چیتان کرد لەم بارەوە لەگەڵ وەزیری خوێندنی باڵا و گەیشت نەچی؟ بەڵێ، ئێمە باسی هۆشمان کرد زگەلەوەی جەنابت باسی دەکەی، یعنی ساڵانە ئەو مشکلێش بووی دەداوانەی کە لە دەوری یەکەم دەردەچوونەوە خوێندکارانەی پۆلی دوازە کە لە دەوری یەکەم دەردەچوون جیاواز بوون لەو خوێندکارانەی کە لە دەوری دووەم دەردەچوون هەمە هەر پۆلی دوازدە بوون و لەوانەیە نمرەی بەرزتریشان هێنا. بۆی لە ئێستادا ئەو جیاوازیە نەما، هەندە ساڵی پاریش ئەو جیاوازیە نەما بوو، بۆیە ئەگەر خوێندکارێک چ لە دەوری یەکەم یاخود لە دەوری دووەم کە ناجە دەبێت هیچ جیاوازیەشیان نابێت دەکەونە هەمان منافەسەوە، پێشتر جیاوازی هەبوو ئەوانەی کە لە دەوری یەکەم نازیادە بوون جیاواز بوون لەوانەی کە لە دەوری دووەم نازیادە بوون، هەتا ئەگەر دەرەزەی بەرزتریشی هەنابە لە دەوری دووەم وەگەوە نەبوو لە دەوری یەکەم نازیا بووە، بۆ ئەو جیاوازیە نەماوە یەک لەوانەوە جگەلەوەش. یعنی ساڵانە لە کاتی ناوهاتنەوەی خوێندکارەکان هەندێک گرفت ڕووی دەدا، بەڵام بە تایبەتی ساڵی ڕابردوو گرفتەکان زۆر زۆر کەم بوون. باسی ئەوانەشمان کرد بۆ ئەوە گرفتانە نەمینێەوە بە تایبەتی چەند کۆلی چەند پەیمانگایک بە کۆلێژ ناویان هاتووە، کۆمەڵە خوێندکار بە حکمی ئەوەی ناوی کۆلێژ بوو پڕیان کردبووەوە، بەڵام تووشی ئەوە ببوون کە دەچوینە کۆلێژە کە کۆلێژ نەبوو پەیمانگا بوو، بۆیە ئەو گرفتانە چارەسەر کراوە و هەر خوێندکارێکیش بە شێوازێک لە شێوازەکان ئەگەر هەڵەکە لە خۆی دانەبێ، هەڵەکە لە پڕکردنەوەکان دانەبێ، لە پڕکردنەوەی ئەو فۆرمەی کە بۆیان تێیدا نەبێ، بە دڵنیاییەوە مافەکەی بۆ دەجێردرێتەوە لە وەزارەتی خوێندنی باڵا. ئەوامە ساڵانی ڕابردوش هەر خوێندکارێک کە بە شێوەیەک لە شێوەکان هەڵەکە لە وەزارەتی خوێندنی باڵا بە ئێمە بۆی دەکەوتینە سەر خەت و مافەکەمان بۆ دەڕاندەوە ئەگەر هەڵەکە لە وەزارەتی خوێندنی باڵا بە. بەڵێ، ئێکا شەمۆل، پابەندبوونی زانکۆکان بە بڕیاری داشکاندنی کرێی خوێندن چەندێکە؟ چەندێک زانگۆکان پابەندی ئەم بڕیارە دەبن؟ جارە خۆتان دەزانن ماوەی دوو ساڵە ئێمە کارمان لەسەرەوە کرد بۆی کرێی خوێندن کەم بکرێتەوە، هەم لە زانکۆ تایبەتەکان، هەمیش لە زانکۆ حکمەکان و ئەوانەی بە پەرەلێل خوێندنەوەی لێ ئێوارانن. خۆشبەختانە ئەو ساڵ سەرجەم زانکۆ پەیمانگاکان پابەندی ئێوە بڕیارە بوون و هیچ مشکلی یەکمان نەبوو لەو بارەوە، کێشەمان نەبووە. باشە، دوا پرسیار کاک شەمۆل، ئەوەیە دەرماڵی خوێندکاران کە ساڵانێکی زۆرە یعنی ئەو دەرماڵی ئەدرا بە خوێندکاران، پێما بێت لەبەر ئەو بارودۆخە دارایی کە بەسەر هەرێمی کوردستانە لە ساڵانی ڕابردووا هەیە، ئەم دەرماڵێت بە پێی پێویست نەدراوە بە خوێندکارانی زانکۆ و پەیمانگاکانی کە سەر بە وەزارەتی خوێندنی باڵان. بۆ ئەمە چیتان کردووە؟ چونکە ئەمە بۆ خۆی کاریگەریکی زۆرەکە لە سەر دۆخی دارایی خوێندکاران. بەڵێ، ساڵانە ئەو دەرماڵەیە دەدرا بە خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان 40,000 دەدرا بۆ خوێندکارانی کە لە ناوخۆ بوو، 60,000ش دەدرا بۆ خوێندکارانی کە لە دەرەوەی شارەکان دەهاتنەوە، ئەو زانکۆی کە تیاندا دەکەواتە، ئەو خوێندکارانی کە لە بەشە ناوخۆییەکانی شەزێ دەبوون، بەڵام بەداخەوە بە حکمی ئەو قەیرانە دارایی کە لە ساڵانی ڕابردوو هات ئەو دەرماڵەیە نەما کە بەڕاستی وەخۆ وەک جەنابت باست کرد کلێنێکی گەورەی پڕدەکردەوە بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان. و ئێمە دوێنێ گفتوگۆمان کرد لەسەر ئەو پرسە کە دەرماڵی خوێندکارانە، دیارە بەڕێز وەزیری خوێندنی باڵاش هەم بە دووەداچوونی کردووە، هەم ئامارەکی کۆ کردوێتەوە بۆ بزانێ ساڵانە چەند ملیاری دەوێت، ئەوەی کە ئێمە تێگەیشتن نزیکەی ساڵانە 70 ملیاری دەوێت بۆ سەرجەم خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان بۆ ئەو دەرماڵانەیان پێ بدرێ، ئەوەش دەکرێت یعنی بە شێوازێک لە شێوازەکان لە بودجە باسی لێەوە بکرێ. بۆ لە هەفتەی داهاتوش کە بەڕێز وەزیری دارایی دێتە لیژنەکەمان، لەوێش گفتوگۆی لەسەر دەکەین و پێدادەگرین بۆی ئەو دەرماڵەیە بە شێوازێک لە شێوازەکان بگەڕێتەوە بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان، و جگە لەوەش وەزارەتی خوێندنی باڵا بۆ بەڕێز وەزیر ئاماژەی بەوە کرد کە ئەوان کاریان لەسەرەوەش کردو بۆی خوێندکار بە شێوازێک لە شێوازەکان قەرزیشی پێ بدرێنەوە کار دەرماڵە خوێندکاران. بەڵام وە خۆتان دەزانن بەڕاستی بۆی لێرانە زۆر ڕاشکاوانە قسە بکەین، لە ئێستادا باوەڕ ناکەم، یعنی ئەو هەم دەرماڵەکە و هەموو قەرزەی
کە وەزارەتی خوێندنی باڵا باسی دەکا بتوانێت بکەوێتە بواری زێبەجێکردنەوە. بەڵێ، بەڕێز شەمۆل ئاشتی، ئەندامی لیژنەی پەروەردە و خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستان، سوپاس بۆ ئەوەی کە لەگەڵماندا بووین.